کاک بەرزان هاوڕێیان مقامی زۆر پێخۆشە زۆر بە تایبەت گۆرانگیان خۆتە زانی کاتێکە مقامەکە دەست پێکەوە بە بەیاتەوە گرتوویەتی کاتێککە مقامەکە دەست پێکەوە چێتە ناو ئاکۆرد کاک بەرزان کەیفی لێ دەکات جا ئەم شەو من لەبەر خاتری کاک بەرزان حەزەکەم مقامێک بڵێن بەیاتیش بەو شێوەیەش بەیاتیش بێت لەبەر کاک بەرزان با بێت باشە قوربان باشە قوربان زۆر باشە فەرمووی
دار